ڕوو دەکەم ئەو کەسانەی کە مارکێتەکانیان هەیە، ئەو کەسانەی کە خاوەنی دوکانن، ئەو کەسانەی کە جلوبەرگی ژنان و پیاوان دەفڕۆشن، ئەو کەسانەی کە ئەم شتانە دەفرۆشن و دوکانەکانیان هەیە، باشە ئێوە الحمدللە نوێژ دەکەن، ڕۆژوو دەگرن، قورئان دەخوێنن، زیکری خوا دەکەن، خۆتان ماندوو ئەکەن بۆ قیامەتی خۆتان، هەندێکتان شەو نوێژیش دەکەن، ڕۆژی سوننەتیش دەگرن، ئەکرێ دوای ئەمە کە ئەم عیبادەتانە ئەنجام ئەدەی شوێنەواری ئەم عیبادەتانە بە تۆ دیار نەبێت؟ دەکرێ دوای ئەوەی کە تۆ ئەم عیبادەتانە ئەنجام ئەدەی چەندەها عیبادەت بۆ خوا ئەنجام ئەدەی بەڵام کاریگەری بەسەر تۆ نەبێت لەگەڵ ئەوەدا مل بترسم و ئەو خەڵکە بترسێ کە تۆ فڕوفێڵی لێ بکەی لە سعرا لە تاریخە شتێک expire بۆ فڕێی نادات لە نرخەکان سەیرێکی مارکێتەکان فەرقێکی زۆریان هەیە بەداخەوە دوکاندارەکان بەو شێوەیە لە ئەسڵ و عادیە بۆچی فێڵم لێ ئەکەی دەرەجە دوو بە دەرەجە یەک بۆ فرۆشی عادی بە ئەسڵی بۆ فرۆشی ئەوە فێڵت کرد لە من و لە کەسێکی تر بەڵام ئەوە بزانە پێغەمبەری خوا فەرمیە صلی الله علیه وسلم لە حەدیثێکی صحیح تەرغیبە هەر کەسێک غەش بکا لە ئێمە نییە والمکر والخداع فی النار ئەوەشی فڕوفێڵ بکا بۆ ناو جەهەنمە چونکە ئەوە حەقی خەڵکە یەک 250 یەک فلسێک غەش لە خەڵک بکەی لە کڕین و فڕۆشتنە تۆی خاوەن دوکان و مارکێت دڵنیابە لە کۆڵت نابێتەوە بۆ قیامەت بە سافی دەمێنێتەوە هیچ عیبادەتێکت نایسڕێتەوە کەواتە بۆ مناڵێک دوو مناڵ سێ مناڵ چوار مناڵ زیاتر کەمتر قەبر و قیامەتی خۆت تاریک مەکە مارکێتت هەیە ئەوەی کە خۆت نایخۆی ماڵ و مناڵت نایخوا مەیدە بە خەڵکی مەی فڕۆشە لە خوا بترسە جگەرە فڕۆشتنیش غەش و خیانەتێکە لەو خەڵکەی دەکەی حەرامە جگەرە فڕۆشتن چونکە ئەو خەڵکە بەرەو خراپە دەبەی ئەو خەڵکە بەرەو نەخۆشی و دەرد ئەبەی ئەو خەڵکە بەرەو باشی نابەی بۆیە لە خوا بترسە بەداخەوە تەماشا دەکەی خەڵکانێک هەیە بەهۆی غەش و فڕوفێڵەوە چەند دوکاندارێک هەیە وایان کردو خۆیان حازر کردو بۆ ناو ئاگری جەهەنم پەنا بەخوای گەورە.